باسەکەش لەسەر نخبەیە، نخبەی سیاسی. رۆڵی نخبەی سیاسی لە پێشخستنی کوردستان ناونیشانی کۆڕێکی سیاسی بوو کە ئەمڕۆ کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوەیی کوردستان بۆ دکتۆر یاسین ئاشور، مامۆستای زانکۆ لە باشێری کەلاری ناوەندی ئیداری گەرمیان سازی کرد. کۆڕگێڕیش سەرەتا پێناسەیەکی کورتی نخبەی کرد. کۆمەڵە خەڵکن مەکانە یان شوێنێکی دیاریکراو، شوێنێکی کۆمەڵایەتی یا ئابووری یا سیاسی داگیرەکەن، یان بە کۆمەڵێک خەڵەوترێ کە لە بوارێک لە بوارەکانە شوهرەتی پیاکردو ناوبانگی دەرکردو، مەسەلەن لە بواری وەرزشە، لە بواری هونەرە، لە بواری سیاسەتە، لە هەرچ بوارێکە شوهرەتی پیاکردوێت و گەیشتوێتە پلەیەک لە پلەکانی سەرکەوتن لەو بوارەیە، پێ ئەوترێ نوخبە. وەک کۆڕگێڕ ئاماژەی پێدا، نوخبە کەسانی جیاوازی کۆمەڵگەن، بەتایبەتی ئەو کەسانی کە لە بواری سیاسەتدا کار دەکەن. بەڵام ڕخنەی توندی لە دەسەڵاتی هەرێمی کوردستان کرد کە لە ماوەی دەسەڵاتی خۆیدا کاری ئەوتۆی نەکردووە بۆ سوڕانەوەی کەسانی نوخبە لە دامەزراوە حکومیەکاندا. ئەم سوڕی نەخواردنی نوخبە لە نێوان دامەزراوە ڕئیسیەکانی سەرەکیەکانی دەسەڵاتە وای کردووە پرۆسەی دیموکراسی بەرەو گەشە نەکات، لە شوێن خۆیان بوەسێت. مەسائیل کۆمەڵێک مەسائیل بەس بکرێتە ناو ناوبانگ و ناو خەڵکا باز بکەن، مەسەلەن مەسائلی ئازادی، مەسائلی دامەزراندنی پەرلەمان. پەرلەمانێکمان هەیە، بوون و نەبوونی هیچ حسابێک نییە، بەس گرنگەوەی هەمانە، ئێمە وتمانە هەمانە. ممارەسەی دەسەڵاتی فعلی ناکە، سەرۆکایەتی هەرێمان هەیە بە ئیشی خۆی ئەڵناسی، حکوومەتت هەیە بە ئیشی خۆی ئەڵناسی. هەم ئەگەر بە شێوەیەکی نەزاری بڕوانیتە ناو موجتەمەعی کوردی سیاسەتیەکەی، یانی سەرخانی سیاسەتی کوردی سەیرەکەی، هیچ کێشەیەکی نییە. بەڵام لە ناوەڕۆکە هەمووی لە ناوەڕۆک خاڵیە لە ناوەڕۆ. سەبەبەکەی چییە؟ سەبەبەکەی ئەوەیە کە ئەم سوڕی نوخبە، ئەوەی من باسم کردووە، ڕووی نەداوە لە نێوان هەرێمی لە ژیانی سیاسی کوردا. لە کۆتایی کۆڕەکەشدا بەشداربووانی کۆڕەکە سرنج و تێبینی خۆیان ئاراستەی کۆڕگێڕ کردو، ئەویش وەڵامی ئامادەبووانی دایەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.